راستێکی چۆن لە وشکەیە خوێ گرنگە ئەوە لە تەڕە و سەوزەشا پیاز زۆر زۆر گرنگە ماوەیەکی زۆرە قەیرانێکی گرانی و هەڵاوسانی نرخی کاڵاو شتومەک جیانی گرتۆتەوە ڕۆژێ گەرمە شامی ڕۆژێ زەیت ڕۆژێ برنج ڕۆژێ تەماتە گرانە بێ ئەم جارە نۆرەی پیازە چاوەڕێکی بزانین گرانبوونی کاڵای داهاتوو چییە باسی گرانبوونی نرخی پیازتان بۆکەم ئێمە لە هەرمی کوردستانە بە پیازی سپی و سوور و تەڕە پیازەوە ساڵانە 41,000 تۆن ئەتوانین بەرهەمبێنین زیاتر لە 104,000 تۆن لە وڵاتانی دیکەوە هاوردا ئەکەین یعنی پێداویستی ناوخۆی بازارەکانی کوردستان زیاتر لە 145 بۆ 146,000 تۆن لە پیازە بە هەموو جۆرەکانیەوە ڕۆژگارێک چەند مانگێک لەمەوبەر کیلۆیەک پیاز لەم ئەلوەیە بە 150 دینار بوو ئێستا بە 1500 بە 1600 بە 1800 دینارە یعنی لە 1200 نرخەکەی بەرز بۆتەوە هۆکاری گرانەکەی چی ئێستا کاتی وەڵامدانەوە پرسیارەیە ئەرێ بە جددی نرخی پیاز بۆچی گران بووە ئایا تەنیا لە عێراق و هەرێمی کوردستان گران بووە یا هەموو وڵاتانی دنیای گرتۆتەوە ڕاست بیسە سێڕەوە بێگومان دیارێکی جیهانیە تەنیا لە هەرێمی کوردستان و عێراق نییە هۆکارەکەی چییە دەگەڕێتەوە بۆ ئەوەی بەشێکی زۆری پەیوەندی بە کێشەی دابینکردنی پیاز و بوونی کێشە هەیە لە نێوان جوتیاران و بازرگانان لە فلیپین کێشەکە لە پاکستان هەیە لە ئۆکراینا هەیە زەوی کشتوکاڵی زۆر لە ناوچووە کە ئەوانە دابینکەرێکی سەرەکی پیازن واتە کێشەکە جیهانیە بەڵام ئەوەی پەیوەندی بە عێراق و هەرێمی کوردستانەوە هەیە بڕێکی زۆر پیاز لە تورکیاوە دێت کە لەوێش گران بووە لە لوبنانەوە دێت جاران لوبنان لەگەڵ سێوە جاران سێوی دەنات ئێستا پیازی ژەنێرە هەرچەندە پیازەکەی زۆر زۆر نییە بەڵام لەوێش ڕاگیراوە نرخی پیاز لەوێش گران بووە بەڵام سەرەکی ترین هۆکار کە وای کردەوە نرخی پیاز لە هەرێمی کوردستان گران بێ بەڕاستی پەیوەندی بە دانانی گومرگەوە هەیە لەلایەن ئێرانەوە کە هەر کیلۆیەک 750 دینار گومرگی قسۆتە سەر پیاز ئەمەش وای کردووە کە کیلۆیەک پیاز خۆی بە 700 دینار بێ بە قەدەر نرخی خۆی گومرگ چۆتە سەری یعنی ئێستا کیلۆیەک پیاز 1500 1600 1800 ئەوە هۆکارێکی سەرەکیە وای کردووە بڵێین پیاز لە بازارەکانی کوردستان و عێراقا گران ببێ و چاوەڕێ دەکەین ڕاستییەکەی بە جۆرەی زانیارییەکان بە جۆرەی پێشبینیەکان لە سەرەتای مانگی سێوە دوای ئەوەی بڕێکی زۆر پیاز لە هندستانەوە دێت بۆ عێراق و هەرێمی کوردستان پیاز بە 1000 دینار بە 1200 دینار دەست دەکەوێت تاو کاتی کە بەرهەمی ناوخۆ پەیدا بێت دێتە بازارەکانەوە پیاز هەرەوە بە گرانی ئەمێنێتەوە ئەوەی تورکیا ئەوەی تورکیا هاتووەتە بازار ڕاستەکەی کە سەیری ئەم سەوزۆ میوانە کەم پەندێکی کوردیم بیرێنێتەوە ئەڵێت لە کێوە پیاز بووە بە میوە ئەمە بە کێ بەشێ ئەڵێ کەسێک کە جیاوازێکی زۆر لە نێوان کڕۆکی لەگەڵ شکڵیا هەبێ شێوە و ناوەڕۆکی جیاوازێکی زۆریان هەبێ کەسێک بێ لە خۆی گۆڕابێ یا کەسێک بێ ناوبانکەی زۆر گەورەتر بێ لە خۆی پێڵەن تۆ هیچ نیت ئیشەکەت هیچ نییە لە کێوە ئەم ئیشە مهمە و دەستکەوتووە بەس بەڕاستی ئەم ڕۆژانە بێ بڵین لە کێوە سێو بووە بە پیاز لەبەرەوەی بەهای پیازەکە زۆر زیاترە ئێستا ئەم پیازەی بەدەستی منەوەیە ڕۆژگارێک یەکێک بوو لە هەرزانترین بەرهەمەکانی سەوزە لە دوکانێکە لە هەمووی هەرزانتر بوو ئێستا لە زۆری گرانترە ئەوە پرتەقاڵە کیلۆی بە 1000 ئەم بە دووە ئەوە سێوە کیلۆی بە 1500 ئەم بە دووە ئەوە هەرمەیە کیلۆی بە دووە نییە کیلۆی بە 2000 وەکو ئەم پیازە وایە یعنی نرخی ئەم پیازە و ئەم کیویە ئەوە بە 1500 ئەم پیازە لەم کیوێش گرانترە تاکە دوو بەرهەمێک لێرە کە میوەی گشتین کێبرشەی نرخی ئەم پیازەی دەسم کەن ئەم ترەیە لەگەڵ ئەو هەنارە ئەوانەی لێ دەرچێ پیاز ئەو سەردەمە گوزەشت ئەو ئایامە گوزەشت لە هەمووی هەرزانتر بێ ئێستا لە هەمووی گرانترە جا پیاز
یکشکل برهم زور زور سرچیه کان و زور زور بکاره هنده. یعنی حذف کنم زنیاریک تن پی بدم لسر استی جهان. شوار سرکیترین او برهمانی که بکاره هنده. یکم تماته. دوم خیاره. سهمیان با نشان دادم. پتاته. شوارم زورترین بکاره نانی سازل دنیای چیه؟ پیازا. کاف خانه کن که این لیرش تابه نکو جاران پیاز دارن چیه کن پیاز نه بن پیش دار پیاز سپی یک زار کم دارن کم دارن اما مشتری مات عمان هیا اگر بی برد بیا 50 کیلو 100 کیلو برد بیا است نایبه چیلو چیز نایبه لاس پیا چک گرام وا چیلو بدو 1000 نه با مات عمدی نه اسوره چیا ام سوره است همی اما بکار دیم تو چیه پیاز یک باشه کی زور یعنی باشه چی یک زار زور لپنز باشه سه باشه اما نایبه او چیلو بچه نه چیلو به 1000 نه او آبه اما اما بو مطعم اي بو مطعم ايش هي اما جنابه اي شيء ترابياز ابا ترابياز او خماني وانا خماني يضل تشلو 500 نارا خلك شيء زاز زوري سما دبا للمشتري كان ايش قال ما له ايبن هذا ما دبا شاو تان ليه اه تا بياز 2000 اما لشونه كاكا صوزومي ويتر هرزانترين شون ينا وهوليرا نرخی پیاز بونه لشونی که براسی گرانت ریشه ایسا من لکاب خانه کم پیازی شیرین پیازی سپی ازنم ایره پیازی سور بکار نه انن یا تر پیاز لبروی گرانه ام پیازا سپیه و شیرینه بلام اول چاو دینه با چی؟ چون که زو گرانه یعنی پیازی سپی هنده گران بوا ابی سلفه اقاری بور گری اجنا نکره بگو من اما اگر پیازا که سور به یعنی تیج به دو جار اول چاو دینه جارک لبروی تیج و تونه جارکش لبروی که زور گرانه